سلاو بینەرانی شار پرێس ئەم کاتتان باش. ئێستا ئێمە لە شاری دەربەنی خانی لە ناوبازاڕی دەربەنی خان ژمارەیەک هاوڵاتی شاری دەربەنی خان هاتوونەتە سەر شەقام بۆ ئەوەی کە دژی داگیرکاریەکانی وڵاتی تورکیا لە هەرێمی کوردستان خۆپیشاندان ئەنجام بدەن و ناڕەزایی دەرببڕن. ئێستا ئێمە ڕاستەوخۆ ڕووداوەکانتان بۆ گوازینەوە و لێدوان و بەیاننامەکانتان بۆ ئەگوازینەوە. بەیاننامەی گروپی دژ بە داگیرکاری و شەڕخوازی دەوڵەتی تورکیا هاوڵاتیانی بەڕێز، ئێمە لە گروپی دژ بە شەڕخوازی و داگیرکاری دەوڵەتی تورکیا دەست درێژیە سەربازیە یەک لە دواییەکەکانی سوپای تورکیا بۆ سەر باشووری کوردستان و هێزەکانی پاراستنی گەل ڕیسوا و شەرمەزا دەگەین. وەک دەبینین دەوڵەتی تورکیا بەردەوام خەریکی سەرکوتکردنی گەلەکەمانە لە باکووری کوردستان و ئازادی خوازانی گەلەکەمان لە پەرلەمانتاران و سەرۆکشارەوانەکان و لایەنگرانی هەدەبە و تەنانەت پارێزەر و مامۆستا تیرۆ دەکەن و لە کونجی زیندانیان قایم دەکەن. دواکردەوەشیان گرتن و ڕاودوونانی ئەو کەسانە بوون کە بەشدار بوون لە ڕێخستنی ئاهەنگی نەورۆزی ئامەد لەم ساڵدا. دەبینن بە بەرچاوی جیهانەوە دەستدرێژی دەکاتە سەر ڕۆژاوای کوردستان و بە فڕۆکەی درۆن و هێزی بەکرێگیراو چەتەکانی بەرەی نووسرە هێرش و پەلاماریان بۆ سەر تێکۆشرانی ڕۆژاوا بەردەوامە و لە هیچ ناگەڕێنەوە لە کوشتن و سوتاندنی ماڵ و لە ناوبردنی دار و درەختەکان تا بەدزین و تاڵانکردنی مەڕ و ماڵات و کەلوپەلی ماڵان. ئێستاش بە هەموو توانا سەربازەکانەوە بە بەرچاوی جیهانەوە درێژە دەدا بە پرۆسەی داگیرکاری لە باشووری کوردستان و لە چەند ڕۆژی ڕابردوودا هێرشی درەندانەی کردووەتە سەر دەبەری ئامێدی و گوندەکانی نێرۆ و ڕێکان و زنجیرە چیای مەتینا و ئاباشین و لە دژی گەڕیلاکانی پارتی کرێکارانی کوردستان و بەبەردەوامی لە ناوچەکەدا بە فڕۆکە و تۆپ و جۆرەها چەکی قەدەخراو بۆ دمان دەکات. هەوڵ دەدا بۆ جێگیرکردنی هێزەکانی لەسەر خاکی باشوور کە بەهۆیەوە هاوڵاتیانی سڤیلی ناوچەکە زەرەمەند دەبن و دەکوژێن و لە ماڵ و حاڵیان دەردەکرێن، ڕەز و باخیان دەسووتێت و مەڕ و ماڵاتیان تیا دەچێت. هەر بۆیە ئێمە لە گروپی دژ بە شەڕخوازی بە توندی پرۆسەی داگیرکاری لەلایەن سوپای تورکیاوە ڕیسوا و مەحکوم دەکەین و هەروەها داوا دەکەین کە حکومەتی عێراق و هەرێمی کوردستان چیتر بێدەنگ نەبن و هەڵوێستی جددی وەربگرن. داوا دەکەین هێزە سیاسیەکانی کوردستان هەڵوێستی ئاشکرای خۆیان دەرببڕن، یەک ڕیز بن لە بەرامبەر پلان و چاوچنۆکیەکانی ئەردۆغان و دەوڵەتی تورکیا. هەروەک داوا لە نەتەوە یەکگرتووەکان و ئەنجومەنی ئاسایش و وڵاتە زلهێزەکانی جیهان دەکەین بێنە سەر هێڵ و ڕێگە لەو پرۆسەی داگیرکاریە بگرن. وەک دەزانن ئەم کاری تورکیا دوورە لە هەر بنەمایەکی جارنامەی گەردوونی مافەکانی مرۆڤ و پرینسیپەکانی نەتەوە یەکگرتووەکان و ڕێزگردن لە دراوسێتی. پێمان وایە پێویستە ئەو دەوڵەتە واز لە عەقڵەتی شۆڤێنیزم و سەرکوتکردن و کوشتوبڕ بێنێت و بگەڕێتەوە بۆ مەنتەقی عەقڵ و بە ڕێگای سیاسی و دیموکراسیانە هەوڵدا چارەسەری ئاشتیانە بۆ دۆزی ڕەوای گەلەکەمان دۆزێتەوە. پێمان وایە گەلەکەمان لە باکوور دەستبەرداری مافی ڕەوای خۆی نابێت و بەردەوام دەبێت لە تێکۆشان و ئەم کردەوانە سوورتریان دەکات لە کۆشکردن بۆ بەدەستێنانی مافە سروشتیەکانی خۆیان و هیچ هێزێک نییە بتوانێت بەربگرێت بە ئیرادەی پۆلاینی گەلەکەمان. و لێرەشەوە داوا لە هەمووان دەگەین بە شێوازی مەدەنیانە و هەموو ڕێگەکان بگنە بەر دژ بە شەڕخوازی تورکیا تا بە فشاری هەمووان بتوان بەر بە داگیرکاری بگرین. لە کۆتاییدا دەڵێن ڕیسوایی شەرمەزاری بۆ سوپای دەوڵەتی داگیرکاری تورک و نۆکەرانی سەرکەوتن بۆ خەباتی ڕەوای گەلەکەمان 27/4/2022. سپاس. وەکو ئەوەی کە گوێتان لێبوو یان ڕێکخەرانی خۆپیشاندانەکە خوێندانەوە بەیاننامەی ناڕزایی شاری دەربەنی خان بوو، داوایانە کرد لە هێزە سیاسیەکانی هەرێمی کوردستان کە هەڵوێستی خۆیان بۆ شەرمەزارکردنی دەستدرێژەکانی وڵاتی تورکیا بۆ سەر هەرێمی کوردستان بە ئاشکرایی دەرببڕن و بە بەیاننامە ئەو هەڵوێستانەیان دژ بە داگیرکاریەکان بڵاو بکەنەوە.
ئەم دیمەنانەی ئەبینن ئێستا ناوبازاری شاری دەربەنیخانە، هاوڵاتیانی شاری دەربەنیخان بۆ مەحکومکردن یان بۆ ناڕزایی دەربڕین بەرامبەر بە داگیرکاریەکانی دەوڵەتی تورک بۆ سەر هەرێمی کوردستان بە بیانوی بوونی گەریلەکانی پارتی کرێکارانی کوردستان ئەنجامیان داوە. ئێستا ئێمە بەڕێزان ئێستا ئێمە بۆ ڕاستەوخۆ چینە لای هاوڵاتیان یان بەشداربووانی ئەم گرتبوونەوەیە بۆ ئەوەی ڕای ئەوان بۆ ئێوە بگوازینەوە فەرموو کە ئێستا ئێمەی چێک لەو بەشداربووانە وەرەگرین کاک حەمید. کەلتوریە ناڕزایی خۆتان دەرەبڕن لەو بارەوە پەیامی خۆتان چییە؟ پەیامی ئەوە چییە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان؟ بەخێربێن، ئێمە وەکو هاوڵاتیانی شاری دەربەنیخان ئیدانە و سەرکۆنەی ئەو داریکاریە تونڕەوانەی تورکیا ئەکەین بۆ سەرخاکی هەرێمی کوردستان کە ئەمە یەکەم جار نییە و بگرە هەر ڕۆژانە دەیان جار ناوچەکانی سەر سنووری هەرێمی کوردستان لە ناوچەی شاخاوەکان تۆبارانەکا گوننشینەکان ئاوارە ئەکا ئەو ناوچانە هەمووی کەوتنە دەبەر لێشاوی ئەو داییکاریە داواکارین لە ڕێکخراوە نێودەوڵەتیەکان لە وڵاتانی ئەوروپا ئەمریکا بێنە سەرخات هەرچی زووە ئەم داییکاریە ڕابووە سێنن. ئەگەر ئێوە باسی دیموکراسی ئازادی مافی مرۆڤ ئەکەن، بەڕاستی ئەمە هەموو پێشێلکاریەکە کە لەمە زیاتر هەڵناگرێ و خەڵکی ئەو سنورانە هەموو ئاوارە بوون. ئێمە جارێکی تر ئیدانەی ئەو سەرکۆنە ئەکەین، هیوادارین بە زووترین کە کۆتایی پێبێت. زۆر سپاس. ئەمە پەیامی یەکێکە لە بەشداربووانی خۆپیشاندانەکەی شاری دەربەنیخان دژ بە داگیرکاریەکانی دەوڵەتی تورکیا کە داوا لە هێزە سیاسییەکانی هەرێمی کوردستان دەوڵەتی عێراق و نەتەوە یەکگرتوەکانەکەن کە لەسەر ئەم کەیسە بەدەنگ بێن و ئەم دەست درێژیانەی وڵاتی تورکیا کۆتایی پێبێنن لەسەر خاکی هەرێمی کوردستان.
گرانبون او غاز و دوتمنی و هموش دیگه یعنی ضریبش گرانبون است خلکی مواد سرکیش گرانبون اما خوی صندوقی دامی نوزاره او شهره بین است تر تاکی خلکی گوی زوی بو او خیرانکان ناو سیستمی سرمایه داری سر شانی خلکی فقر و هرجا چهار سر بیه نقل سر سرمایه دارانی که به لماوی لکرونا و تایز کابره صد ملیاردی پیا کردو لکوی بو هر خوانی خلک ایمجه اینجا لهمو امانه زیاتر بونم نه ایران لرا سو استفاده کا ترکیه هر کس اجندای تبهتی خو هي ترکیه ایوه بهمو توانایو تا سال 2023 پیګه خو له همو شرق اوسط بقوت کا لروجلاتی نا ورسه بو له سال 2023 الی همو پیمانه مکان سده راورد کوتای پیاتو منه ګرمو سده خو جاره همو جاره به بیانوی پکک به بیانوی هر چشته کیتر بلین شاخق دولک چایک له کوردستان منطقه داگیره کا ای کا معسكر جندرمی ترکی تیه هنه کسی شد تو این دریکا توازنی قوی لبرجامدی عراق و کردستان هنیه بتو این دریکی لبر او بیانی گشت 2023 او رکیزه عسکری هیه لیره پلا مرت دا با تیاره لیه دا او جوجومو بواکا کوابو او پارتی ویکیتی تیه بگن کتایی یعنی اگر نکو نخویان کتایی نهن بوا اچن بوا بغا کابراش بوا بغا بوا لامینتی کردی فاکا والا اندامه که حزبکی کردو با مچخوری بغا اتو تا دوینه تو پورنینه اتو هیچ یعنی اوانه تو ایسا چون روی هوشار زیباری قیده که خان نشین یکی ای که برپرسه که گوره خو ای ببراشت بردمی دادگا بلا هم ایسا لیه والا هنیان کردوه لیه خوش بو نوکریان مسئوله که گوره اما کارسات براستی اینجا او حزبانه کوا سیبری احزابی ناو ده سلاتن با پارتی و یکیتی شوه با همو اوانه که خویان لکاندو با اوانه اوه ابی بزنن چاره نوسین لأوان باشتر نابی هیوادارم خلکی له پشتی پرده له تاریکه یکان تیبگا نوک روی اما اردوغان والله ما هاتیم با پککه ای پککه له استنبوله له انقره له دیار بکره ها بران یعنی خوش شوید اما یه بزنن سرحالدانی فاشیزم پیوندی به دوشی سرکیو هی یک دکتاتوریت دو تکل کردی دین و نتوه که له اردوغان ایسا به جوانی ابین ره ابی بزنن اگر اردوغان سرکوه لا امهل بجاردن اسهل بجاردن ايش ابوي ام فلقاجه يك هيتي اگر سركوي كارسات الرجلات ناورس غريتو بهيش يوياك ابي خلقي وانا ساده نبن ف هتلر بهل بجاردن سر حكم لا المانيا لا سعيد ديمقراسي هات موسوليني لا سعيد ديمقراسي هات لايطاليا هيش كان بدي ديكتاتوري وبشق نهاتن خلقينا دن مدن بامانه خلقينا هوشيار بن يا قرتوبين باكو آسی هوشیاری چینایتی و نتوایتی و نیشتمانی من برس کنه و دفاع بتوین لخو من بکن بس ایتر جیان قیمتی نماو براسی پیم بلن اوی که پاره هی هر نارحته اوی که برسیتی هر نارحته یعنی معقولی ام ولاته براسی و به دوزخ بو جیان خلق ابی هوشیار بن ابی وریابن لانجامی اشتا بچکولکان ناکو که کانی ازق نکنه و اشتی گوره اوی تو برانبر به دجمن سرکی بوسی تو من سپاس نکم سرت انا ايشن بلام ام بس ما زور هلا قري هو دارم في نويك دقيق كجشني كي باش منه بو ام ظروف انا خوشا زور سباس انكم
بینرانی شارپرس و کو آبین. خیانت بمره خیانت بجی گریلا بجی گریلا بجی گریلا بخیر بیا سر چاو سر سر بینرانی برزم دیمنانی که راست و خوب و ایو منگوست و اما خوب شاندان و نارضایی خلچی دربنی خان بود لسر شقامی گشتی شاری دربنی خان دش به داکیر کاریکانی دولتی ترک که ما دروش میان دشی داگیر کاریکان و تا و داوال نتوی گرتوکان و حزبکانی هرمی کردستان کرد که حلویستی جدی و راسقینه ان هبه و ایستا کتایی با خوبشان دانکا هاتو بیاننامه ای که هم با رای گشتی خوینده و